إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فهو المهتد ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. لە پاش سوپاس و ستایشێکی بێ هەمتا بۆ کردگاری مەزن و داواکردنی درود و ڕەحمەت بۆ سەر گیانی پاکی پێشەوای مرۆڤایەتی محەممەد صلی اللە تعالی علیه وسلم. خۆشەویستانم، لە خزمەت مانگی پیرۆزی لەدایکبوونی پێغەمبەرا صلی اللە علیه و آله وسلم و لە باسە طبی و تەندروستیەکانی پێغەمبەرا صلی اللە علیه و آله وسلم ژیان بەسەر ئەبەین. لە وتاری پێشوو فەرمایشتێکی پێغەمبەر گیانم صلی اللە علیه وسلم عەرز کردن کە ئەفەرمێ زۆر مەکەن لە نەخۆشەکانتان بۆ ئەوی بخۆن و بخۆنەوە، خودا خۆی بۆ خۆی خواردن و خواردنەوەیان ئەداتێ، کە ئەمە بەشێکی گرنگە لە طبی پێغەمبەر صلی اللە علیه وسلم کە زۆر نەکرێت لە هیچ نەخۆشێک بۆ خواردن و خواردنەوە. بابەتی خواردن و خواردنەوە و نەخۆش زۆر گرنگە. عولەما ئەفەرموون ئینسان، ئەطبای کۆن ئەڵێن ئینسان دوو دڵی هەیە، دڵی دووهەمی ئینسان لەناو مەعیدەیەتی. چەند دڵ ناسکە مەعیدە ئەوەندە ناسک. ئەفەرموون هەموو نەخۆشیەکان سەرچاوەکەی مەعیدەیە، هەموو شیفاکانیش سەرچاوەکەی هەر مەعیدەیە. بۆیە ئەبێ ڕێنمایەکانی پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم لە خواردن و خواردنەوە زۆر جوان ڕەچاو کرێن. فەرمایشتێک ئەچینە خزمەتی کە ئوم منذر قەیسی بۆمان ئەگێڕێتەوە، ئەفەرمێ یەکێکە لە ئافرەتەکانی ئەنصار کە پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم هەندێ جار بە تایبەت سەردانی ئەکرد، ئەفەرمێ دخل علی رسول الله صلی الله علیه و آله وسلم ومعه علی، خۆشەویستمان صلی اللە علیه وسلم لەگەڵ ئیمامی عەلی هەردووک هاتن بۆ ماڵمان، وعلی ناقه من مرض ولنا دوالی معلقە، ئیمامی عەلی نەخۆش بوو تازە لە نەخۆشەکەی چاک بووبووە. تەبعەن وشەی ناقه لە زمانی عەرەبیە، ئێمە فەلسەفەیەکی ئیسلامیمان هەیە بە ناوی نەقاهە. ئەو فەلسەفە ئیسلامیە لە هیچ شوێنێکا نیە، لە هیچ حەزارەتێکا ئیلا حەزارەتی ئیسلامی نەبێت. یەکە لەو شتانەی هەتا هەتایە شانازی پێوە ئەکەین، هەموو ئەو نەخۆشخانە ئیسلامیانەی کە هەبوون بەشی نەقاهەیان هەبووە. هەر کەسێک کە چاک بووبێتەوە لە نەخۆشی بە ئەندازی نەخۆشەکەی خۆی چەند ڕۆژێک پارەیان بۆ داناوە بۆی ئەو چەند ڕۆژە ئیش نەکات، پێیان وتە زەمەن النقاهە. هەبووە حەو ڕۆژیان بۆ داناوە، دوای چاکبوونەوە لە خەسەخانە کە دەرچووە پارەی حەو ڕۆژیان داوەتێ بۆی کار و کەسابەت نەکا دانیشێ هەتاوەکو تەواو چاکەبێتەوە. یان هەبووە شانزە ڕۆژیان پێداوە بە پێی نەخۆشیەکەی، هەیە 40 ڕۆژ پارەی نەقاهەی وەرگرتووە لە فیقهی ئیسلامی و لە حەزارەتی ئیسلامیە، بابەتێکی زۆر گەورەیە. بۆیە فەرمایشتەکە ئەفەرموێ ئوم منذر ئەفەرموێ وعلی ناقه من مرض، تازە چاک بووبووەوە لە نەخۆشی، لە زەمەنی نەقاهەیا بوو. ئەفەرموێ ولنا دوالی معلقە، هەندێ ترێ هەیە وردە وردە، هەندێ خورما هەیە وردە وردە پێ ئەگا. ئەفەرموێ چۆن ترێ هەڵ ئەواسرێ بە هەمان چەشن ئەم خورمانە هەڵ ئەواسرێ دەنکە دەنکە پێ ئەگا و ئەخورێ. ئەفەرموێ خۆشەویستمان صلی اللە علیه و آله وسلم دانیشت، دوایی سەیری کرد کە ئەم خورمانە هەڵواسراوە. تەبعەن عەرەب بە عادەتی ئەو خورمانەی بۆ میوان هەڵ ئەواسی، هەر کاتێ میوان مەیلی هەبوایە لێی ئەخوارد. ئەفەرموێ خۆشەویست صلی اللە علیه و آله وسلم هەستا دەستی کرد بە خواردنی وردە وردە ئەم خورمایانە. ئیمامی عەلیش هەستا دەستی برد بۆ خورماکان. پێغەمبەر صلی اللە علیه و سلم پێی فەرموو انک ناقه انک ناقه، ڕێی لێ گرت تۆ تازە چاک بوویتەوە لە نەخۆشی ئەمە مەخۆ. ئوم منذر ئەڵێ کە زانیم ئەمە نەهی ئەکا. لە ئیمامی عەلی حەتا کەفە، حەتا وازی هێنا ئیمام عەلی نەیخوارد و دانیشت، ئەفەرموێ بە پەلە چووم هەندێ جۆ، ئاردی جۆ لەگەڵ هەندێ سڵقە تێکەڵم کرد هێنام بۆ خزمەتیان. ئەفەرموێ پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم کاتێک کە ئەمەم هێنایە بەردەستی ئەفەرموێ فەرمووی من هذا اصب ئە لەمە بخۆرەوە فانه انفع لک ئەمە بۆ تۆ باشترە، لە ڕوایەتێکا فانه اوفق لک ئەمە بۆ نەخۆشیەکەی تۆ باشترە کە شلەمەنیەکان ئەکا. کە ئێستا لەوەچی ئەتیبا زۆر ئامۆژگاری ئەومان بکەن کە ئینسان لە کاتی نەخۆشیا شلەمەنی زیاتر بخوا، پێویستی بە شلەمەنی زۆرترە سەرفی بکا. پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم لەم فەرمایشتە کە زمانی ئەو زمانی وەحیە ئیشارەت ئەکا بەوەی کە خورمایەک قورسە و نەخۆشیەکت گرتووە کە ئاستی حەڕارەتی تۆی بەرز کردۆتەوە ئەبێ ئەی ئیمامی عەلی خۆت بپارێزی لەمە تۆ تازە چاک بوویتەوە بەڵام لەمە فاصب منه چەنێک ئەخۆی بخۆ. ئەمە ئەوەمان پێ ئەڵێ کە شتێک هەیە لە شەریعەتی ئیسلامیە پێ ئەوترێ خۆپارێزی، خۆپارێزی پێش نەخۆشی، لە کاتی نەخۆشی، دوای نەخۆشی. ئەمە خۆپارێزی دوای نەخۆشیە هەتاوەکو ئینسان تەواوی لاشەی ئەچێتەوە شوێنی خۆی و جێگەی خۆی. صهیب ئەفەرمێ جارێکیان لە خزمەت پێغەمبەرا بووم صلی اللە علیه و آله وسلم، هەندێک خورما دانرابوو لەبەردەم خۆشەویستمانا صلی اللە علیه و آله وسلم. ئەفەرموێ، نان و خورما دانرابوو، منیش دەسم برد بۆ خورماکان بیخۆم، ئەفەرموێ، خۆشەویست صلی اللە علیه و آله وسلم سەیری کردم چاوم سوور بووبوویەوە، فەرمووی، چاوەکانت سوور بوونەتەوە، تووشی ڕەمەت هاتووی، لەگەڵ ئەوەشا خورما ئەخۆی؟ نەهی لێ کرد پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم فەرمووی، اتأکل تمرا وبک رمد، ئەتەوێ خورما بخۆیت و چاو ئێشەشت لەگەڵایە، چونکە ئەم دووانە ناگونجێ پێکەوە. ئەفەرموێ منیش سەیری پێغەمبەرم کرد صلی اللە علیە وسلم زۆریش حەزم لە خورماکان بوو یەک چاویشم نەخۆش بوو فەرمووی یا رسول اللە بەو لایە ئەیخۆم کە نەخۆش نییە ئەفەرموێ پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم زەردەخەنەیەکی کرد و هیچی نەوت. لە فەرمایشتێکی ترا فەرمی ئیمامی عەلی هاتە خزمەت پێغەمبەر صلی اللە علیە وسلم چاوئێشەی بوو خۆشەویست هەندێک خورمای لەبەردەست خۆیا دانابوو فەرمووی اتشتهیه یا علی حەزت بەم خورمایانە هەیە؟ فەرمووی زۆر حەزم پێیەتی. خۆشەویست یەک دەنکە خورمای بۆ فڕێدا فەرمووی بیخۆ. ئەفەرموێ یەک دەنکە خورمای خوارد. جاری دووهەم، سێهەم هەتا حەوت دەنکە خورمای دا بە ئیمامی عەلی و دوایی فەرمووی حسبک یا علی، ئەی عەلی ئەمەندەت بەسە ئیتر زیاتر مەخۆ. ئەمە ئەم فەرمایشتانە هەردووکیان شتێک بە ئێمە ئەڵێ. لەوە ئەچێ هەندێک خواردن هەبێت بۆ نەخۆشەکە خراپ بێ لە حەقیقەتا. بەڵام ئیشتیها و تەبعی نەخۆشەکە وەها ئەکا کە خودی شیفا لەو شتە بێت چونکە پێغەمبەر صلی اللە علیە وسلم ئیقراری کردووە. وەی هەندێ جار لەوە ئەچێ نەفسی تۆ زۆر داوای شتێ بکا تەبیبیش لێی مەنع کردبی بەڵام موافەقەی تەبعی تۆ وەها بکا کە ئەو شتەی کە لێت مەنع کراوە بێتە شیفا بۆ تۆ. بۆیە ابن القیم لەسەر ئەمە یەک بابی گەورەی نووسیوە ئەفەرمێ، ئەگەر هاتوو خواردنێک خۆی شیفای تیابوو بۆ تۆ بەڵام تەبیعەتت نەیهێنا نەیخۆی چونکە نەخۆشیەکەت زیادە کرد ئەفەرمێ ئەگەر خراپیش بوو بۆ تۆ تەبیعەتت کردی ئەو خواردنە بخوا بیخۆ چونکە ئەویان ئەبێتە شیفا بۆ تۆ ئەو فەقە چونکە تەبعی ئینسان لەگەڵ شیفای ئینسانا کۆ ئەبێتەوە هەر شتێ لە تەبعی ئینسانا جێ نەبێتەوە لە شیفاشا جێگەی نابێتەوە. ئەمانە هەمووی فەرمایشتی پێغەمبەرن صلی اللە علیه و آله وسلم، ڕێنمایی ئەو خۆشەویستەن بۆ ئێمە. خۆشەویستمان صلی اللە علیه و آله وسلم زۆر لە ڕیوایەتە بە نمونە باسی ئەوەی کردووە کە ئینسان لە کاتی نەخۆشیە لە هەندێک خواردن و خواردەمەنی خۆی ئەپارێزێ. ئەفەرمێ ان اللە اذا احب عبدا حماه من الدنیا كما يحمي احدكم مريضه عن الطعام والشراب. چۆن مناڵەکەت لە خواردن و خواردنەوە هەندێ خواردن و خواردنەوە ئەپارێزی لە کاتی نەخۆشیا، خودا جل جلاله ئاوا عەبدەکانی ئەپارێزێ لە دونیایا و لەسەر زەویا. خۆشەویستمان صلی اللە علیە وسلم ابن عباس بۆمان ئەگێڕێتەوە جارێک سەردانی پیاوێکی کرد کە نەخۆش بوو، فەرمووی ما تشتهی، حەزت لە چییە ئەی نەخۆش؟ فەرمووی اشتهی خبز بر، حەزم لە نانی گەنمە. پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم فەرمووی من کان عنده خبز بر فلیبعث الی اخیه، هەرچ کەس نانی گەنمی هەیە با بینێرێ بۆ ئەم برایە چونکە حەزی لێیەتی. لە فەرمایشتێکا کە ئیبن ماجە بۆی ڕیوایەتێ کردووین لە ضعفێکیشی تیایە ئەفەرموێ اذا اشتهی مریض احدکم شیئا فلیطعمه، ئەگەر یەکێک لە نەخۆشەکانی ئێوە. حەزی کرد و مەیلی شتێکی کرد بیدەنێ با بیخوات، شیفا لەوە ئەچێ خوای گەورە خستبێتێ ئەو شتەی یان جسمی ئینسانی وەها خەلق کردبێ حەزی لە هەر شتێ بێ شیفا لەو شتەیا بێ. ئەمانە کۆمەڵە فەرمایشتی پێغەمبەر گیانن صلی اللە علیه و آله وسلم. ابن القیم ئەفەرمێ ئەگەر پێت بڵێن جالینوس، پێت بڵێن ابن سینا، پێت بڵێن یەکێک لەم پیاوە گەورانەی طب قسەیەکی کردو هەمووتان بە دڵ وەری ئەگرن. ئەفەرموێ ئەمانە قسەی پێغەمبەرن صلی اللە علیه و آله وسلم، بەشێکی فەرامۆشکراوی سیرەت و ژیانی خۆشەویستمانە صلی اللە علیه و آله وسلم کە هیچ کەلیمە و لەفزێکی نەوتوە ئیلا وەحیە، ئیلا بەشێکە لە وەحی، ئیلا فەرمانێکی ئیلاهی لە پشتەوەیەتی، ئەمە تەواوی طبە. بۆیە عولەما ئەفەرموون ئەگەر طب شتێکی وت و پێچەوانەی حەدیثی پێغەمبەر بوو صلی اللە علیه وسلم ئەوە طب نەیگەیشتووەتێ، ڕۆژێ لە ڕۆژان هەر ئەیگاتێ، ئەمە قمەی طەبابەتە کە پێغەمبەر صلی اللە علیه وسلم فێرمان ئەکا و ڕێنماییمان ئەکا. کۆتا فەرموودە لە خزمەتیا لەسەر خواردنی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم، خۆشەویستمان هەوڵی داوە هەمیشە خواردنە گەرم و ساردەکان پێکەوە بخوات. بۆ ئەوەی تەواوی سەنتەری جیسمی ڕابگیرێ لە ڕووی گەرمی و سەردیەوە. ئەفەرمێ، رأیت رسول اللە صلی اللە علیه وسلم، عبداللە کوڕی جەعفەر ئەفەرمێ، یأکل الرطب بالقثاء، خۆشەویستم بینی صلی اللە علیه وسلم خورمای تەڕی ئەخوا لەگەڵ ترۆزیە، هەردووکیانی پێکەوە، یەکیان سارد و یەکیان گەرم، بۆی لەگەڵ لاشەیە بگونجێ. بۆیە ئینسان زۆر زەرورە لە کاتی خواردنەکانا تەبعی خۆی بزانێ، حاڵی خۆی بزانێ، کام خواردنە بە لاشەی تۆ ناکەوێ نابێ بیخۆیت، کامە بە لاشەی تۆ ئەکەوێ ئەبێ ئەوە بخۆیت، پێغەمبەر صلی اللە علیه وسلم هەموو حەیاتی بەم شێوازەیە، هەندێ جار چەندین ڕۆژ خۆشەویستمان صلی اللە علیه وسلم ڕۆژوو ئەداتە سەر یەک و هیچ ناخوا، هەندێ جاریش خواردنێکی زۆر زۆر ئەخوات، بۆیە سەیری ئیشتیها و تەبعی ئینسانەکە ئەکرێ. ئایا ئیشتیهای کەسەکە بۆ چ شتێکە چۆنە خودا شیفا لەو بەشە دائەنێ مرۆڤ کانگایەکی زۆر گەورەیە هەموو بابەتەکان رب العالمین تیایا خەلق کردووە حەتا ئەفەرموون بابەتی تەبابەت لە خودی ئینسانا خۆیا هەیە بەشێکی ئەوەیە کە ئەم لاشەی ئەم کەسە هەر شتێکی داوا کرد ئەو شتەی پێویست حەتا ئافرەتێکەوە سکپڕ و حامیلەیە عولەما و ئەتیبای کۆن ئەفەرموون حەزی لە هەر شتێک کرد لاشەی پێویستی بەو شتەیە. بۆیە زۆر کەس لە کوردەواری خۆمانا ئەڵێن کە ئافرەتێ بێزووی بە شتێکەوە کرد زوو بیدەنێ، چونکە شیفا لەوایە، گەشەی مناڵەکەی لەوایە، هێزی ئەم کەسە لەوایە. تەبعی ئینسان خوای گەورە ئاوا خەلقی کردووە لەگەڵ خواردنەکانا هەندێ شتێ ئیشتیهای ئەکا و هەندێ شتێ ئیشتیهای ناکا. ئەو شتانەی کە ئیشتیهای ناکەی دیارە لاشەی تۆ پێویستی نییە، ئەوەی کە ئیشتیهای ئەکەی لاشەی تۆ پێویستێتی. ئەمانە کۆمەڵێ فەرمایشت بوون لە سیرەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم کە کەمترین ڕێژە باس کرابوون، حەزم کرد ئەمڕۆ لە خزمەتی ئێوە بەیانی کەم لە کتێبی زاد المعاد کە زانای پایەبەرز ابن القیم نەقڵی کردوون و باسی کردوون. داوامە لە زاتی پاکی پەروەردگار یا ڕەبی خوایە لە نەخۆشی و دەرد و بەڵاکان بمان پارێزە، خوایە لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە ڕەحمەت و کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە. ئیلاهی ئێمە بە نیدائێکی تۆ هەموومان لێرە کۆبووینەوە توو گەورەی خۆت خوایە تەواوی گوناهەکانمان ببەخشە و ببورە یا ئیلاهی هەر کەم و کوڕێکمان هەیە لە تاعەت و عیبادەتا بۆمان پڕکەرەوە دڵمان وابەستەی خۆت کە یا اکرم الاکرمین یا ڕەبی خوایە بە ئیسلامەوە بمان ژیەنە لەسەر ئیسلام و دینداری و لەگەڵ کاروانی خواناسانا بمان مرێنە ئیلاهی لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە. سڵاوی ئەم مەجلیسەی ئێمە بگەیەنە پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم یەک یەک ناومان لە خزمەتیا بێنە یا اکرم الاکرمین ئیلاهی ئیشتیاقی دڵی ئێمەی پێ بگەیەنە یا اکرم الاکرمین یا ربی خوایە خۆت ئاگات لێیە ئوممەتەکەی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم لە محنەتێکی زۆر گەوراین بەخوا ئیلاهی لەم کاتەمان بێکەستر نابین و زەلیلتر نابین. یا ئیلاهی هانای زیللەتی ئەم ئوممەتە بۆ تۆ بەرزەکەینەوە، هانای بێکەسی ئەم ئوممەتە بۆ تۆ بەرزەکەینەوە. یا ڕەبی خوایە تۆ خۆت نەسەتی موسوڵمانان بدە لە جیهانا، سیستەمی زوڵمی جیهان بگۆڕە یا اکرم الاکرمین. یا ڕەبی خوایە سەری یەهود و نەسارا و مەجوس شۆڕکە یا رب العالمین. یا ڕەبی خوایە کافرانی جیهان هەموو لەسەرمان کۆبوونەتەوە تۆ بە هانامانەوە وەرە یا اکرم الاکرمین. دەرگاکانی خێر بەسەر ئەم ئوممەتا کەرەوە یا اکرم الاکرمین. ئیلاهی عەدالەتی جیهان بخەرەوە دەستی موسوڵمانان یا رب العالمین. خوایە گیان ئەم ئیماندارانە هاتوونەتە ماڵەکەی تۆ ئەمانە ئەهلی سوجدەن بۆ تۆ ئەهلی ڕکوعن بۆ تۆ ئەهلی تەوحیدن بۆ تۆ دەسی زەلیلی دوعا بەرز ناکەنەوە تەنها لە حزور و مەقامی تۆیان نەبێ. یا ئیلاهی دوعاکانیان گیرا بکە، ادعوا اللە وانتم موقنون بالاجابە.